فێربوون لە ڕێگای چیرۆکەوە، وانەی چوارەم. ئازیزان پێویستە ئەو کەسەی کە ئەیەوێ فێری زمانێ ببێ سەرەتا قۆناغی تێگەشتن بە جوانی تێپەڕێنێ، ئەویش بەوەی کە زۆرترین بیسراو زۆرترین بینراو تێبگا و مێشکی ڕابهێنێ بە خێرایی کاتێ وشەیەک ئەبیستی یان ئەیبینی یان ڕستەیەک ئەبینی یان ڕستەیەک ئەبیستی بە خێرایی مێشکت process ی بکا و تۆ تێبگەی. ئەگەر ئەم قۆناغەت تێپەڕان ئەوا پاش ماوەیەک متابعە کردن دوایی زۆر ئاسانە کە ئەگەر کەسێک قەواعیدی بۆ باس کا تێبگەی و ئەگەر کەسێک ڕاهێنانت پێ بکا لەسەر ئەوەی بەو زمانە قسە بکەی قسە بکەی. بۆیە ئەم ڕێگایە بەردەوام بن لەسەری هەتاوەکو مێشکتان بە تەواوەتی ئەتوانێ process ی زمانەکە بکات. Mrs. Jones did not have a husband, but she had two sons. They were big, strong boys, but they were lazy. On Saturdays, they did not go to school. And then, پێش ئەوەی بەردەوام بم با ئەمەتان بۆ بکەم بە کوردی. Mrs. Jones کە عادەتەن لە دوای Mrs. یەک point دائەنرێ کە لێرە دانراوە. واتە ئەم Mrs ە کاتێک کە تۆ ناوەکە ئەبینی سێرەکی ناوەکە ناوێکی نێرینەیە جۆنز، بەڵام ئەمە مانای ئەوەیە کە ئەمە لە خێزانی مێردەکەیەوە ئەم ناوەی وەرگرتووە. واتە بۆ نمونە لەوە چێ خۆی ناوی بۆ نمونە ڤیکتۆریا بێ، ناوی هەر ناوێک بێ، مەسەلەن ناوی ئیزابێل بێ، باشە، بەڵام کە شووی کردووە بە کەسێک کە کەسەکە ناوە خێزانیەکەی جۆنزە، ئیتر ئەمیش ئەو ناونیشانە وەرەگرێ. Mrs. Jones ئەوەیە. Did بۆ ڕابردووە، نەرێکردنیش بە not ە، لەبەرەوە Mrs. Jones did not have a husband. ئەگەر بڵێ Mrs. Jones have a husband واتە خاتوو جۆنز چی هەیە؟ خاتوو جۆنز مێردی هەیە، بەڵام ئەم ئەڵێ Mrs. Jones did not have a husband واتە خاتوو جۆنز مێردی نەبوو، مێردی نەبوو. But she had بەڵام هەیبوو، چی؟ Two sons دوو کوڕی هەبوو. ئەم son ە لەگەڵ SUN هەر بە son ئەخوێنێتەوە، بەڵام ئەم ئۆیە son واتە کوڕ، واتە دایک و باوکێک بە کوڕەکەی خۆیان بڵێن کوڕ، واتە یا بڵی کوڕی فڵان کەس، ئەگینا بە هەر کوڕێک ئەوترێ boy. They were big ئەوان گەورە بوون. Strong boys کوڕانێکی بەهێز بوون. Strong بەهێز. But they were lazy بەڵام ئەوان تەمەڵ بوون. On Saturdays Saturdays واتە شەممان، لە شەمماندا. On بۆ ڕۆژەکانی هەفتە ئەڵێ on Saturdays، on Mondays، on Fridays، بەو شێوازە. مادەم ئەمە خۆ ئێمە لە هەفتەیەکە یەک Saturday مان هەیە، بەڵام ئەمە مەبەستی هەموو شەممەکانە، ئەڵێ بە ڕۆژانی شەممە چونکە لەوێ پشووە. They did not go واتە نەئەڕۆشتن to school بۆ قوتابخانە. And then پاشان، And then پاشان their mother، mother ئەگەر بە بەریتانی بیڵێم ئەڵێم their mother، بەڵام بە ئەمریکیەکەی ئەڵێم their mother دایکیان، their هی ئەوان، دایک mother دایکیان. Always هەمیشە، said ئەیوت، ناڵێی سید ئەڵێی said، said، always said هەمیشە دایکیان ئەیوت. Please cut the grass in the garden this afternoon boys. Please تکا ئەکەم، cut بیبڕن، the grass گیاکە، in the garden لە حەوشەکە، this afternoon ئەم دوانیوەڕۆیە، boys کوڕینە. The boys کوڕەکان did not like it حەزیان لێی نەبوو. But they always did it بەڵام ئەوان they always هەمیشە did it ئەوەشیان ئەکرد، واتە حەزیان نەبوو بەوەی گیاکە ببڕن، بەس هەموو شەمەیەکیش دایکیان گیای حەوشەکەی پێ ئەبڕن. Then پاشان somebody کەسێک gave one of the boys یای بە یەکێک لە کوڕەکان a magazine ڕۆژ گۆڤارێک، magazine گۆڤارێک واتە مجلەیەک. And he saw a picture. ئەو ڕەسمێکی بینی، a picture، ڕەسمێک، of a beautiful lawn mower in it، ڕەسمی، lawn واتە چیمەن، mower واتە بڕ، lawn mower واتە چیمەن بڕ. ڕەسمی چیمەن بڕێکی جوانی بینی in it واتە لەناو مجەلەکە. There was a seat. Seat هەر شوێنێکی دانیشتن. مەسەڵەن بە یەکێک ئەڵێ فەرموو دانیش ئەڵێ take a seat. There was a seat. شوێنێکی دانیشتن هەبوو on it لەسەری واتە چیمەن بڕەکە تۆزێ گەورە بووە ئەوەی کە مەکینەیە ئیشەکە دایەگرسێنی وەکو سیارە وایە سیارێکی بچکۆلەیە کورسیەکی لەسەرە. There was a seat on it. چیشی لەسەر بوو؟ کورسیەکی لەسەر بوو. And there was a woman on the seat. ژنێک لەسەر کورسیەکەش بوو واتە ڕەسمی چیمەن بڕێ بوو چیمەن بڕەکە دیارە کارەبایی تایی هەیە و سیارە وایە ژنێکشی لەسەر بووە لەسەر کورسیەکە بوو. The boy کوڕەکە took the picture to his mother and brother. The boy کوڕەکە چی کرد؟ Took بردی the picture ڕەسمەکە to his mother بۆ دایکی و و and واتە و brother بۆ دایکی و بۆ براکی. And said to them پێی وتن Look تەماشاکەن that woman sitting on the lawn mower. That woman's sitting واتە that woman is sitting واتە ئەو ژنە دانیشتووە on the lawn mower لەسەر چیمەن بڕەکە and driving it وە لێشی ئەخوڕێ and cutting the grass گیاکەش ئەبڕێ. We want one of those ئێمە یەکێک لەوانەمان ئەوێ. One of those lawn mowers? His mother asked. دایکی پرسیاری کرد یەکێ لەو چیمەن بڕانە؟ ئەوەڵە یەکێک لەوانەمانێ ئەڵێ یەکێ لەم چیمەن بڕانەتانەوێ؟ کوڕەکەش ئەڵێ no. The boy said کوڕەکە وتی نەخێر. We want one of those women. ئێمە یەکێک لەو ژنانەمانەوێ. Then she can cut the grass every week. دوایی هەموو هەفتەیەکیش گیاکەمان بۆ ئەبڕێت. واتە داوای ژنەکە بەڵام ژنێکی ئازا کە چیمەن بڕێکیشی هەبێ وەک ئەوەی کە لە ڕەسمی مجەلەکە هەیە. بەڕێزان هەوڵێم یەک جاریکە بۆتان بخوێنمەوە. Okay. Mrs. Jones did not have a husband, but she had two sons. They were big, strong boys, but they were lazy. On Saturdays, they did not go to school, and then and then their mother always said, Please cut the grass in the garden this afternoon, boys. The boys did not like it, but they always did it. Then somebody gave one of the boys a magazine, and he saw a picture of a beautiful lawnmower in it. There was a seat on it, and there was a woman on the seat. The boy took the picture to his mother and brother and said to them, Look, that woman sitting on the lawn mower and driving it and cutting the grass. We want one of those. One of those lawn mowers? His mother asked. No, the boy said. We want one of those women. Then she can cut the grass every week. تێبینیەک بەڕێزان تەماشایەکی ئەم نووسینە بکەن کۆمەڵێک ing تایە فعل ing لە زمانی ئەمریکیە مەرج نییە بە جوانی بڵێن sitting driving cutting زۆر جار ئەڵێن driving cutting cutting sitting ئەها sitting cutting driving لە زمانی واتە لە accent ی ئەمریکیە ing بە نێ کۆتایی پێێنن بۆ نمونە تۆ ئەڵێی work working باشە ئەوان ئەڵێن working I'm working here I'm working here واتە من لێرە ئیشەکەم I'm doing واتە هەر یەکسەر بە نێ کۆتایی پێێنن لە دەربڕینە بەڵێ ئێستاکە ئینگلیزیەکەی بڵێ بڵێ مێرد مێرد husband husband. بڵێ کوڕ، دایکێک بۆ کوڕەکەی مەسەن باوکێ بۆ کوڕەک بڵێ کوڕی فڵان کەس. Son، son. بڵێ گەورە بوون، ئەوان گەورە بوون. They were big. They were big. بڵێ بەهێز، بەهێز ئێمە powerful یشمان هەیە بەڵام بۆ زیاتر بۆ مەکینە و شتەڵی powerful بۆ ئینسانە بێ بڵێ چی؟ Strong. Strong. بڵێ تەمەڵ، تەمەڵ یعنی کەسێ لەشی نییە بڕوا شتێ بکات. Lazy. Lazy. بڵێ شەممە، شەممە. Saturday. Saturday. بڵێ هەمیشە، هەمیشە. Always. Always. بڵێ بڕین. Cut. Cut. بڵێ گیا، گیا. Grass. Grass. بڵێ باخچە، باخچە. حەوشە، باخچە عادەتەن خۆی بە حەوشە ئەوترێ yard، بەڵام باخچەیەک پێ وترێ garden. Garden. بڵێ کەسێک، کەسێک. Somebody. Somebody. بڵێ پێیدا، مەسەلەن پێدان پێ وترێ give، بیکە بە ڕابردوو ئەبێ بە چی؟ Gave. Gave. بڵێ گۆڤار، مجلە، گۆڤار. Magazine. Magazine. بڵێ ئەو بینی، ئەو بۆ کوڕێک ئەڵێ چی؟ He. بینی he saw. بەڕێزان ناڵێی saw، saw، وەکو چۆن ئەڵێی دۆ. بڵێ وێنە، وێنە. Picture. Picture. بڵێ جوان، جوان. Beautiful. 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 بڵێ چیمەن بڕ، بە چیمەن ئەڵێن چی؟ Lawn. Lawn. ئەگەر وشەی law ئەزانی یعنی قانون LAW ئەوە بێنە بێشای خۆ محامیەک چیمەن ئاوی چیمەنەکە شتێک بۆ شێوازە محامیەک یان حەوشەی مەحکەمەکە پڕە لە محامی لەسەر چیمەنەکە وەستاون یان لە ناو چیمەنەکە دانیشتون. Law، law نێنێکی بۆ زیاوکە lawn واتە چیمەن، بەڵام بۆ بڕەر چیمەن بڕ ئەوترێ lawn mower. Lawn mower. بڵێ شوێنی دانیشتن، دانیشتن. Seat. Seat. دانیشە sit، ئەوە SIT ە، بەڵام شوێنی دانیشتن seat. بڵێ برا، برا. Brother. Brother. بڵێ پێی وتن، مەسەلەن ئەڵێی کوڕەکە وتی بەوان، ئەڵێی he said to them. Said to them. پێی وتن. بڵێ دانیشتن، هاڵی ژنێک دانیشتووە. Sitting. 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 بڵێ لێخوڕین، لێخوڕین. Driving یا driving. Driving. بڵێ ئێمە یەکێک لەوانەمان ئەوێت، ئێمە ئەمانەوێ ئەڵێ چی؟ We، ئێمە ئەمانەوێ we want یەکێک لەوان. We want one of those. We want one of those. بڵێ هەموو هەفتەیەک، هەفتە week، هەموو هەفتەیەک every week. Every week. بەڵێ بەڕێزان هاتینە کۆتایی ئەم وانەیە، هیوادارم ئەم وانانە share بکەن تاوەکو زۆرترین کەس سوودمەند بێ لێی. هیوای سەرکەوتنتان بۆ خوازم، شاد و کامەران بن.